ئەم کاتتان باش ئەمڕۆ باسی جینەتیک دیسۆردەر یعنی ئەو کێشانە ئەو نەخۆشیانە لە دوای شتی جینی دروست دەبێت. Learning objective What are genetic disorder؟ یعنی ئەو نەخۆشیانە چین؟ Type of genetic disorder تایپەکانی کە ئۆتۆسۆمەڵە یان سێکسە دۆمینەنتە یان ڕسسڤە. Symptom of genetic disorder سەپتەمەکانی و نیشانەکانی چییە؟ یەکەم نەخۆشیە پێڵێن Turner syndrome. Turner syndrome, a condition that affects only female, result when one of the X chromosome is missing or partially missing. نەخۆشیەکە کە هەر لە فیمیل هەیە، ئەم نەخۆشیە چییە؟ X کڕۆمۆسۆمی فیمیل نامێنێ، missing deletion ئەبێ یان پارچەیە لەو X کڕۆمۆسۆمە. تایپەکەی وتمان ئەم تایپەی ئۆتۆسۆمەل دۆمینەنتە. It is an autosomal dominant inheritance. Nishanekani symptom can cause a variety of medical and developmental problems, including short, high, failure of the ovaries to develop, and heart defect. Allah kێشەکانی ئەم جۆرە عادەتەن بڵین باڵای کورتە، یەلکەکانی و ئەوانە بە جوانی دروست نابێ، اینجا کێشەی دڵی هەیە. Down syndrome. Down syndrome, also known as trisomy 21, is a condition in which a child is born with an extra copy of chromosomal 21. Down syndrome چیە؟ ئەو کەسە کە لەدایک ئەبێ کێشەی کڕۆمۆسۆمی 21 هەیە extra copy یعنی بۆی ئەڵە trisomy یعنی سێ دانە کڕۆمۆسۆمی 21 هەیە. تایپی ئەو جۆرە ئۆتۆسۆمەل ڕسسڤە. Nishanakani, this causes physical and mental development delay and disability. Allah am kesana ka Down syndrome yan haya la physical و la wirasa وانا هموي ديارك يا شيء هي بلين بفيزيكال و mental لا كاتي زواج اوانا کێشەکانی چییە؟ delay and disability یعنی دائما بڵین شتەکانی کە فێرە بێ هەمووی بە تەخیر فێرە بێ ناتوانێت یەکسەر وەربگرێ ئینفۆرمێشن وەرناگرێ بەسەریعی فیزیکال وتمان بە شکل و ئەوانە هەموویش کێشەی تایە. disability توانای نییە بۆ ئیشکردن، توانای نییە هەندێشت ناتوانێ بیکە، بۆیە ئەڵەن حتى لە کاتی فێربوون و نووسین و ئەوانە تەخیر ئەبێ بۆ ئەو شتانە بکە، کێشەی هەیە. Patau syndrome. Patau syndrome is a syndrome caused by a chromosomal abnormality in which some or all of the cells of the body contain extra genetic material for chromosome 11. ئەم Patau syndrome کێشەیە لە کڕۆمۆسۆمی 11 ئەو کەسە کە تووشی Patau syndrome کڕۆمۆسۆمی 11 سێ کۆپی هەیە extra genetic material from کڕۆمۆسۆمی 11. اینجا شرط نییە سێ کۆپی هەیە، احتیمالە یەک جینی هەیە لەسەر کڕۆمۆسۆمی 11 ئیکسترا ئەبێ یعنی دەپلیکیت ئەبێ، بۆیە ئەڵە ئیکسترا جنەتیک مەتریال کڕۆمۆسۆمی 11. جۆرەکەی ئۆتۆسۆمەل ڕسسڤە. سەپتەمەکانی the extra genetic material disrupted normal development causing multiple and complex organ defect. ئەڵێ ئەو سەپتەمەکانی نیشانەکانی ئەو سەندرەمە خۆی لێن و جینەتیک مەتریال زیا ئەبێ کێشەی تایە، بۆیە ئەو کەسە multiple and complex organ defect ئەبینی ئەندامەکانی لای ناولەشی ئۆرگانەکانی و ئەوانە هەموو ئیشەکەی دووبا یعنی بەقووەتر ئەبێ یان ئیکسترا ئەبێ ئینجا یان زیا ئەبێ، بۆیە ئەو شتە کێشەیە دیفەکتە. Thalassemia. The thalassemia are a group of recessively inherited conditions caused by mutation in hemoglobin alpha gene that located on chromosome 11. It's an autosomal recessive inheritance. Thalassemia خۆیە نەخۆشیەکە recessive autosomal recessive اینجا ئەم جۆرە لە کڕۆمۆسۆمی 16 کێشە ئەبێ لە جینی ئەلفا جین هەیە لە کڕۆمۆسۆمی 16 میوتیشن ئەبێ لەسەر ئەو جینە، اینجا ئەلفا جین ناوێکی تری هەیە پێڵێن هیمۆگلۆبین ئەلفا جین. ئەم هیمۆگلۆبین ئەلفا جین لەسەر کڕۆمۆسۆمی 16 کە میوتیشن ئەبێ لەسەری نەخۆشی تەلەسیمیا دروست دەبێ.
جايين لسر هيموغلوبين. هيموغلوبين چیه؟ Hemoglobin is the protein molecule in red cell that transport oxygen from the lung to other part of body. جۆرە لە پرۆتینە لە RBC هەیە ئەو هیموگلۆبینە. ئەوە ئیشەکەی چییە؟ ئۆکسیجین لە سیەکان ئەیباتە بۆ ئۆرگان و پارتەکانی تشوەکانی هیومەنەکە. The disorder result in excessive destruction of red blood cell which lead to anemia. ئەم کێشەی ئەم نەخۆشیە چیەکە؟ RBC-یەکان هەموو ئێشکێنێ ئەیکا بە ئەنیمیا. بۆیە سەپتەمەکانی هینە نیشانەکانی ئەم جۆرە ئەنیمیایە. یعنی RBC-یەکەی کەم ئەبێ. Sickle cell anemia. Sickle cell anemia is caused by mutation in the hemoglobin beta gene found on chromosome 11. وتمان ئەم sickle cell anemia نزیکی تەلەسیمیا. بەس تەلەسیمیا کێشەکە لەسەر کڕۆمۆسۆمی ئەلفا جین لەسەر کڕۆمۆسۆمی 16. ئەمە کێشەکە لەسەر جینی بێتا جین لەسەر کڕۆمۆسۆمی 11. هەماشت کەڵە hemoglobin transport oxygen from the lung to other part of the body. وتمان ئۆکسیجینەکە هەڵی ئەگرێ لە سیەکان ئەیبا بۆ ئەندامەکان و ئۆرگانەکانی و تشوەکانی بەدی لە هیومەنەکە. It's an autosomal recessive inheritance. جۆرەکەی autosomal recessive. Red blood cells with normal hemoglobin are smooth and round and move easily through blood vessels. ئەڵە ئەگەر RBC-یەکە نۆرماڵە، هیموگلۆبینەکانی ئەو جۆرە یعنی نۆرماڵە، هیچ کێشەی نییە، RBC-یەکە ئەبینی شکلی وەکو بازنە و سموثە، یعنی ڕێکە، هیچ کێشەی تیا نییە، نەرمە، یعنی وەکو کەڵێن سموث یعنی وەکو شتێکی نەرمە، بڵێن سەری RBC-یەکە ڕێکە، هیچ عیبی نییە. ئەمە پیاڵێن ئەوە ئەگەر نۆرماڵە. ئەگەر کێشە بوو لە بێتا جین لەسەر کڕۆمۆسۆمی 11 کە سکل سێل ئەنیمیەمان بۆ دروستەکە، ئەم شکلی RBC-یەکە ئەگۆڕێ. ئەبێ بە سکلس or crescent moon. crescent moon چییە یان سکلس؟ ئەمە وەکو هینە وتمان وەکو شتێکە وەکو هیلالە، هەن شکلی مانگەکە تەواو نییە، هەم بیدایەت کە تازە دەرەچێ، ئەمە پیاڵەن شکلی هیلالیەکە، ئەمە پیاڵەن سکلس moon. سەپتەمی ئەم جۆرە کە ئەگەر RBC-یەکە کێشەی دروست بێ لەسەر ئەو جینە، RBC-یەکە شکلەکەی ئەگۆڕە، کە گۆڕە نیشانی هەیە کە چی ئەکا ئەم جۆرە؟ بیدایەت ئەنیمیا دروست دەبێ. بۆ ئەنیمیا دروست دەبێ لێنەوە RBC-یەکان وەکو شکلی خۆی نییە، ئیشی خۆی ناکە بە جوانی، بۆیە ئەو کەسە بێ بە ئەنیمیا، جۆری خوێنەکەی کەمە بێ. and pain. بۆچی ئەم ئازارە دروست دەبێ؟ عادەتەن ئەمانە شکلیان نۆرماڵ نییە کە ئەچنە ناو هینە بوریەکانی خوێن، ئەوەستن کۆ ئەبنەوە و ئینجا هەمووی دایەخەن، ئەیکەن بە دایەخەن بوریەکانی خوێنێتن، خوێنەکە بە جوانی ناڕوە، بۆیە ئەمە کێشەمان بە دروستەکە. Albinism. Several genes provide instruction for making one of several proteins involved in the production of melanin. Mutation in one of these genes that located on chromosome 11 caused albinism. عادەتەن ئەڵە جۆرە لە جینات مجموعە جینێک ئیشەکەن لەسەر دروستکردنی میلانین. اینجا ئەو جینانە هەموویان لەسەر کڕۆمۆسۆمی 11. ئیشیان چییە؟ دروستکردنی میلانین. ئەگەر کێشە بوو لەسەر ئەو جینانە کە میلانین دروستەکەن، ئەلبینزم دروست دەبێ. Albinism is an autosomal recessive inheritance. جۆرەکەی autosomal recessive. سەپتەمەکانی of albinism involve skin, hair, and eye color and vision. وتمان ڕەنی پێستی و ڕەنی قژی ڕەنی چاوی هەمووی کاڵ ئەبێ، لێن میلانین دروست ناکە، اینجا بۆ هینا سێرکردنەکەی باش نییە، خاصەتەن لە ژێر خۆرەکە و ئەوانە. کێشەکەی ئەوەی هەیە لە ژێر خۆرەکە ناتوانێت بە جوانی بیبینێ. Klinefelter syndrome. Klinefelter syndrome, also known as چلوحوت XXY. ئەم نەخۆشیە چییە؟ مێڵەکە بنەجاتی XY هەیە، ئەبێ بە XXY، بۆیە ئەو کێشە هەر لە مێڵ هەیە، 2X
Y أبي نجاتي 46 كروموسوم أبي بتشلو حوت كروموسوم. It's a linked dominant inheritance, X-linked dominant inheritance. جورا كي X-linked ده يعني لسر كروموسومي 6 X و Y. بوي ألام دو X هي. Set of septum that result from 2 or more X chromosome in male. The primary feature are infertility and small poorly functioning testicle. وتمان أو كسانة كبلين لكاتي infertility وأنا هموي كيشيان هيا لأن نجاتي دو إكسيان هيا بلين يك إكسيان هيا أبي بدو إكس بوي كيشي fertilityان هيا كيشي وتمان هرموناتي فيميلك زياتر أبي لو بيعوانا فيميل هرموناتي ميلكيان كما بوي أم جوره عادة هر ميل توش أبي فيميل توشي نابي. Fragile X syndrome. Fragile X syndrome is a genetic disorder caused by an alternation in the FMR1 gene on X chromosome. Fragile X syndrome نخوشيك لسر جيني FMR1 أول شينكي لكوية أو جينا لسر X chromosome. Mutation أبيان alternation أبي لسر أو جينا كيشا من بودروسة كابيالين Fragile X syndrome. أم جورة تايبي أم نخوشيا حسيبا لسر X-linked dominant. Physical features may include a long and narrow face, large ears, flexible fingers. الله لكاتي physical بدموچاوشي ديارة كدموچاوي ضعيف ودريجة گوش كاني شي قورية إنجا بنجا كاني زور flexible يعني بأتواني بهمو لا يبيبا بنجا كاني flexible زور. ثبت مكاني development delay learning disability نزيكي داون سندروم كوتمان لكاتي قوربوني أو كيشيتي درن أكوية ولقر كجرويستي بيخوينا وفير بيه بلين زحمة قرصة بوي توزا كاتي حتى كشتكان فير بيه learning disability. Rett syndrome. Rett syndrome is a rare genetic mutation in the MECP2 gene on the X chromosome that occurs almost exclusively in girls and lead to several impairments. أم نخوشي عادة هلا female هيا عادة exclusively زيادة لا female. إنجا نخوشي كيشيا كيشا أبي mutation دروس تبي لسر جيني MECP2 أم جينا لسر X chromosome. أما كيشا دروس بو لسر أو جينا كيشا ما بو دروس تكابي ألين رات سندروم. جامع علاقيها لسر تايب كي X-linked dominant. تايب أم جورا X-linked dominant. نيشانا كاني أم جورا رات syndrome affecting nearly every aspect of the child's life, their ability to speak, walk, eat, and even breathe easily. عادة أو كتشانا كتوشبن هلا دايكبونا يعني بلين لمنالي توشبن. بويا لدواي دايكبون لمنالي كتوشبن كيشيان هي لكاتي قصة كردنا توان روشتنن كيانا وينا بخون كيشيان هي زور إزعاجة ترى أمانا قرصة بلايان and بوبورن and even breathe easily لكاتي هناسة وأنا بجواني هناسة ناين. The hallmark of Rett syndrome is near constant repetitive hand movement. الله يعني بقوترين نيشانة لو جورة رات سندرامكا كدسيان زور أجولة كنترولي دسيان ناكا. Duchenne muscular dystrophy. Duchenne muscular dystrophy is a genetic disorder characterized by progressive muscular degeneration and weakness due to the alternation of a protein called dystrophin that helps keep muscular cell intact. كيشيا كابلين كيشي جينياما كيشكا لسر progressive muscular degeneration لسر جورة لبروتينيك أم بروتينة إيشكي تشيا كنترولي إيشي ماسول ككانكا
کە کێشە دروست بوو لەسەر ئەو جینانە کە ئەم جینانە لەسەر X کڕۆمۆسۆم ئەم کێشەیە ئەم نەخۆشیەمان بۆ دروست دەکات. بۆیە ئەڵێ characterized by progressive muscular degeneration and weakness due to the alternation of a protein called dystrophin. ئەم پرۆتینە dystrophin ئەگەر کێشە دروست بوو لەو پرۆتینە ئیتر ناتوانێت بە جوانی کۆنتڕۆلی ئیشکردنی ماسولکەکان و بڵێن گەورەبوونی ماسولکەکان و ئەوانە یعنی هاچۆن ماسولکەکان خۆیان تازە ئەکەن و گەورە ئەبن و ئەوانە کە کێشە دروست بوو لەسەر پرۆتینەکە ئەوەی لەسەر عادەتەن ئەم جینە کە ئەو پرۆتینە دروست دەکات لەسەر کڕۆمۆسۆمی X ئەو نەخۆشیەمان بۆ دروست دەکات. Gene that produce the protein dystrophin is located in the short arm of the X chromosome. ئەو جینە کە dystrophin دروست دەکات ئەم پرۆتینە دروست دەکات لەسەر short armi کڕۆمۆسۆمی X شوێنەکەیە. ئەگەر کێشە بوو لەسەر ئەو جینە ئیتر دسترۆفین دروست نابێ و ماسکولار دسترۆفیمان بۆ دروست دەبێ. جۆری ئەم نەخۆشیە X-linked recessive. نیشانەکانی ئەم نەخۆشیە muscular weakness of the leg and pelvic muscular trouble standing etc. نیشانەکانی ئەم جۆرە وتمان ماسولکەکان کە زەعیفە بێ، ماسولکەکانی قاچ دوای ئەوە هی نیرانەکانیشی زەعیفە بێ، ئیتر ئەو کەسە ناتوانێ بوەستێ و بەرەبەرە ئەچێتە ماسکولکەکانی دەست و سن و ئەوانە هەمووی ئەچێ هەموو ماسکولکەکان ئەگرێ. Hemophilia A. Hemophilia A is a genetic deficiency in clotting factor which cause increased bleeding and usually affect males. کێشەیە لە کلۆتینگ فاکتەرە ئەم خۆی عادەتەن کەڵام پرۆتین فاکتەر و کلۆتینگ فاکتەر و ئەوانە خۆی هەمووی پرۆتینە لەسەر جینێک یعنی ئەم کێشە ئەبێ لەسەر جینێک کە ئەم شتە دروست دەکا کلۆتینگ فاکتەر دروست دەکا ئەمە ئەگەر کێشە بوو لەسەر ئەم کلۆتینگ فاکتەر VII کە نووسراوە بە هینەکە ئەو بزانە فاکتەر 8 ئەگەر کێشە بوو لەسەر ئەو جینە ئەمە یەکسەر هیمۆفیلیا A دروست دەبێ. جۆری ئەم هیمۆفیلیا حسێبە لەسەر X-linked recessive لێنەهو ئەو جینە کە کلۆتینگ فاکتەری 8 دروست دەکا لەسەر کڕۆمۆسۆمی X اینجا کە کێشە بوو لەسەر ئەو جینە هیمۆفیلیا A دروست دەبێ. In the majority of causes it is inherited as an X-linked recessive trait, though there are cases which arise from spontaneous mutation. ئەو شتە کە دروست دەبێت دوای spontaneous mutation دروست دەبێت لەسەر ئەو جینە و ئەبێ بە نەخۆشی هیمۆفیلیا A و حسێبە لەسەر X-linked recessive یعنی نەخۆشی زاڵ نییە. سەپتەمەکانی bleeding وتمان ئەگەر کلۆتینگ فاکتەر دروست نەبووە ئەو کەسە ئیتر لە کاتی زامارە تووشی خوێنبەربوو نەبێ و bleeding ئەبێ خوێنەکە کلۆت نابێ. Edwards syndrome. Edwards syndrome, also known as trisomy 18, is a genetic disorder caused by presence of a third copy of all or part of chromosome 18. لكروموسومي 18 اگر ترايسومي بو يعني خوي كيشكل لكروموسومي 18 ناوێکی تری هەیە ئیدوارد سەندرام پێ ئەڵێن ترایسۆمی 18. اینجا ئەم کێشەیە چییە؟ یان سێ کۆپیمان هەیە لە کڕۆمۆسۆمی 18 یان part of chromosome یعنی هەموو کڕۆمۆسۆمەکە نییە تۆزە لە کڕۆمۆسۆمی 18 کۆپی ئەکرێ یعنی نەجاتی دوان کڕۆمۆسۆمی 18 دوان و نیوێک یان سێ دانە ئەمە پێڵەن ئیدوارد سەندرۆم. It is not dominant or recessive autosomal or sex-linked inheritance. ئەڵە ئەمایە نە سیفەی زاڵە نە سیفەی بەزیوە نە ئۆتۆسۆمەڵە نە سێکس لینکدە. ئەمە کێشەیە دروست دەبێ میوتیشنێک دروست دەبێ لەو کەسە و تەواو ئیتر نە نەقڵ ئەبێ بۆ مناڵی نە نەقڵ ئەبێ بۆ یعنی هیچ هەڵ یعنی هەر خۆی تووشە بێ و تەواو. Many parts of the body are affected. Babies are often born small and have heart defect.
many parts الله عادة كأجر أوشت رودا بلين أو كست توشي إدوار سندرما بارت كاني لشي هموي إفكت أبيه إنجا أجر منال به يكسر هنا كالدايك أبيه أجر توش بولا ناوسكي دايك يكسر كالدايك أبيه منالك زور وردا وكيشي ضلي هيا سبتە مەکانی نیشانەکانی ئەم جۆرە small head سەری بچکۆلەیە small jaw ئەوی دەمی و ئەوانە بچکۆلەیە یعنی ئەوی تەنیشی دەمیها پێڵان فەک و ئەوانە بچکۆلەیە defect of the heart لانگ کێشەی دڵ و هینە سیەکانی هەیە گورچی لە کدنی and other organ ئەگەر بڵین ئۆرگان ئەندامەکانی تریش هەمووی کێشەی تایە Thank you. هیوادارم سوودی لێ ببینن ئەوە کە زۆر گرنگە لەو محاضرەیە بزانن جۆری نەخۆشیەکە بڵین دۆمینەنتە یان ڕسسڤە هینە ئۆتۆسۆمەڵە یان لەسەر ئێکس کرۆمۆسۆم و ئەوەش گرنگە بزانین کێشەکان چییە بڵین داون سەندرام ترایسۆمی 21 ئیدوارد ترایسۆمی 18 یعنی ئەو شتانە بزانن یعنی با بڵین ئەگەر ڕات سەندرام کێشە لەسەر کرۆمۆسۆمی X ئەم شتانە هەمووی دیاری بیکەن بە تەیبڵێ بۆ زیاتر ڕوو بێ بۆتان هیوادارم سوودی لێ ببینن زۆر سپاس